بە 12 ساڵ حکومە دەم نەخۆشخانەی دروست کرد تایبەت بە چارەسەری بەرکەوتوانی چەکی کیمیایی تا ئێستا نەخۆشخانەکە پسپۆڕیەکانی بۆ دابین نەکراوە ڕەنگە ئەویش بە 12 ساڵی دیکە بکرێت بەڕێوەبەری تەندروستی هەڵبژاردان بۆ دادەنێت هێشتا نەخۆشخانەکە کەموکورتی تێدایە و نەتوانراوە تەکمیلە بکرێت نەخۆشخانەی بەرکەوتوانی چەکی کیمیایی ئەم هەلە بقۆزینەوە بۆی جەنابی لە نزیکەوە ئاگاداری کێشە و مەعاناتەکانی بەرکەوتوانی چێکی کیمیاوی نەخۆشخانەکەیان بێ کە زیاد لە 10 ساڵە ئەم نەخۆشخانەیە کراوەتەوە بەڵام بەداخەوە تا ئێستا کارەکانی وەکو پێویست نەچووە بەڕێوە لایەنی کەمتەرخەم دیاریەکەین لێرە بە هەوڵی بەڕێزیان وا بکەین کە ئەم نەخۆشخانەیە چۆن فرەپسپۆڕیمان کردووە ئەو ئیشە ڕۆتینی و ئیداریانەی لە وەرگرتنی نەخۆشخانەکەش تەواو بکەین بنزیکبوونەوە لە 33مین ساڵیادی کیمیاباران بڕیار هەفتەی داهاتوو سێ پزیشکی وڵاتی ئێران بێنە نەخۆشخانەکە و بریندارانی چەکی کیمیاوی ببینن بەرکەوتوانیش دەڵێن هیچیان بۆ نەکراوە و 33 ساڵە حکومەت نەیتوانیوە ساڕێژی برینەکانیان بکات و ڕۆژ لە دوای ڕۆژیش تەندروستی بریندارانی چەکی کیمیاوی خراپتر دەبێت پێم باشە ئەم خەسەخانەی خۆمان کە کراوەتەوە بۆ ئێمە کراوەتەوە دکتۆری تایبەتی خۆی بۆ بێت تایبەت بێ بە ئێمە هەموو جیهازێکی بێ هەموو ئامێرێکی بێ هەموو داودەرمانێکی بێ دا نەمێنین هەموو ڕۆژێ نێن و نەچین ئەناییکی وەکو من تەحمل ناکەین بۆ ڕێگەی تاران ئێمە بڕۆین و بین بە پاسیش پێمان خۆشە دکتۆری باشمان بۆ بێ تایبەت ئەگەر ڕاستکەن بەس نەکەن لە ئیمڕۆ شانزەی لە بەر شانزەی سێ ئەمەیان دروست کرد ئەمە لە بەر شانزەی سێ ئەزانم دروستیان کرد ئەمە ئادەی دەستیانە یعنی ئیتر هەموو هەر پارەکە وەرەگرن و ئەی خۆن بە بۆنەی ئێمەوە کاکە دەی چارەسەرمان بکەن تازە دوای 32 ساڵ چارەسەرمان کوا کاکە جیان پێستم داڕزاوە هەموو ئازام داڕزاوە چارەسەر کوا دوای 32 ساڵ ئێمە زۆر زوڵمان لێکراوە زۆر حەقمان فوتاوە لەلایەنی بریندار و گشتمان من چاوک نەدەستداوە خۆم دەسەڵاتم نییە بڕۆن داوا لە حکومەتەکەم بێ بدەم بریندار و ئەگە چارەسەرمان ناکەن حەزەکەن خسخانەکەمان دکتۆری دامی تاوی من حەزکم لێرە چارەسەرکرم نەک بڕۆم بۆ ئێران لە ماڵا جیاز بەکارێنم مناڵ لەگەڵمایەتە دەرەوە ناتوان بەتەنیا بچمە دەرەوە چاوم نابینێت چاوم تەواو پەکیەتی گۆڕی وشمە خۆ جاری حکومەت شتی بۆ کردووی ناڵین شتی بۆ نەکردووی بەس ئەمە 2-3 ساڵە ئیمالیان کردووی بریندارانی چەکی کیمیاوی داوا دەکەن ئەو نەخۆشخانەی تایبەت بە چارەسەرکردنیان دروستکراوە پزیشکی پسپۆڕی بۆ دابین بکرێت چونکە ئەو پزیشکانی وڵاتی ئێران تەنیا 3 ڕۆژ لە نەخۆشخانەکە دەمێننەوە و دەگەڕێنەوە ئەوەش زامی هەمیشەیی برینداران ساڕێژ ناکات بەپی ئامارەکان 20 برینداری چەکی کیمیاوی لە هەڵەبجە تەندروستیان خراپە و زیاتر لە 900 بریندار لە هەرێمی کوردستان تۆمار کراون لەو ژمارەیەش زیاتر لە 500 کەسیان خەڵکی هەڵەبجە و بەرکەوتووی کیمیابارانەکەی شارەکەن سامر فتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە